شەرمێڕۆ واڵە بۆ دەفرۆشم 500 مەڕی لە بەربەرەوانی بەئامی بۆ دەکەمەوە بە پوڵ و پارە بۆ دەگەڕێم شاران حەکیمان دەگەڵ ئەوان لوقمانە و حەق سەڵام لە چاوی بام بدێ ئەبرینت بە کەس ناکرێتەوە دەرمانە و ئەدە وەرە برادەرینە گەنی دە خزمان و گەنی دەداسنیەوان و ئەهلی دەژەنگە وارێ ئەوە دارە مەیتێکم بۆ سازکەن مەیتیکە کە سەیدەوانم دەچیایە ڕەنگین دەگەڵ بێنەوە خوارێ ئەتو خوام قبری ئەویشم بۆ هەڵکەننێ لەکن مەکەوان و لە چیرەوانی ئەویشم بۆ بدەنەوە لە قەتارێ ئەدە وەرە برادەرینە ئەوە شای عەبدولعەزیزی لەسەر سێ کوڕان ڕا وەشین دەگەڕاوە